تەلەفۆنەکەی پۆتین و ترامپ ئاو بە ئاگری شەڕی ئۆکرانیادا دەکات. دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا پەیوەندیەکی تەلەفۆنی لەگەڵ هاوتە ڕووسیەکەی ڤلادیمیر پۆتین ئەنجامدا و لە پەیوەندیەکەدا هەردوو سەرۆک باسییان لە پرسە نێودەوڵەتیەکانی وەکو ئۆکرانیا، ڕۆژهەڵاتی ناوەڕاست، وزە، زیرەکی دەستکرد و دۆلار کردووە. دۆناڵد ترامپ لە ڕاگەیەنراوێکی ڕۆژنامەوانیدا ئاشکرای کرد لەسەر پێویستی ڕاگررتنی شەڕی ڕووسیا و ئۆکرانیا لەگەڵ پۆتین ڕێککەوتن. جەختیشی لەوە کردەوە ئەوان ڕێککەوتون لەسەر دەستپێکردنی دانوستانەکان لەگەڵ ئۆکرانیا و بڕیاریشا پەیوەندی بە ڤلادیمیر زەلەنسکی سەرۆکی ئۆکرانیاوە بکات بۆ ئاگادارکردنەوەی لە وردەکاری ڕێککەوتنەکە. ترامپ ئاماژەی بەوەش کردووە وەزیری دەرەوە و بەڕێوەبەری هەواڵگری و ڕاوێژکاری یاسایشی نیشتمانی ڕاستپاردووە بۆ سەرکردایەتیکردنی دانوستانەکان، کاتێکدا متمانی خۆی بە سەرکەوتنەکانیان دەربڕی. لە بەرامبەردا ئاژانسی تاسی ڕووسی ڕایگەیاندووە پوتین بانکشتی ترامپی کردووە بۆ سەردانی مۆسکۆی پایتەختی ڕووسیا. ترامپ دەیەوێت شەڕی ئۆکرانیا ڕابگرێت، ئاڵۆزیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کەم بکاتەوە و بۆ پرسی وزە و دۆلاریش لەگەڵ ڕووسیا ڕێککەوتن بکات، هەرچەند کە هێشتا ڕوونیە ترامپکەی دەچێتە کۆشتی کرێملین. بەڵام چاوەڕێ دەکرێت سەردانێکی مێژووی بێت و بەستەڵێکی نێوان دوو زلهێزەکەی جیهان واتە ڕووسیا و ئەمریکا بتوێنێتەوە.